پاپای ڤاتیکان لە پایتەختی هەرێمی کوردستان. نێچیروان بارزانی سەرۆکی هەرێمی کوردستان و مەسرور بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان پێشوازیان لێکرد. پێشوازیەک بە ڕەنگی هەموو ئاین و نەتەوە جیاجیەکانی باشووری کوردستان. لێبوردەیی و پێکەوەژیان و یەکگرتوەکردنی نێوان پێکهاتەکان ناسنامە و کولتوری لێلەی کوردستان. نێچیروان بارزانی کورت و پوخت باسی مێژووی بڕوا بە ئازادی و پێکەوەژیانی بۆ کرد لە هەرێمی کوردستان. هەوێنی قسەکانی سەرۆک بارزانیش لەگەڵ پاپا و بیرهێنانەوەی گیانفیدایی پێشمەرگە بوو بۆ پاراستنی کریستیانەکان و هەموو پێکاتەکان بەبێ جیاوازی. دایە مێری کریستیانە و خەڵکی شەقڵاوەیە. لە یاریگا چاوەڕی هاتنی پاپایە. تەمەنی بە شێوازی خۆی پێگوتم. لێم پرسی نزات چییە و هەستت چۆنە؟ ئەو ڕووگە لە خۆشە لە هەموو ئالەمێر خۆشبی لە هەمان پاپ هات تێ بە قوربانی بم لە هەمان هەنم کەیفیان هاتیە. ئیسا لە خێیر و بەرەکەت کلۆرە خراززی کلۆرە نەمینە خوای هاوار هەموش ئەوها دەگەرێکی باشین. ئەمڕۆ چه دوعاەک دەکەیت تۆ چ نزایەک دەکەیت؟ بۆ هەمان دوعاە دەکەم. زیاتر لە 10,000 کریستیانی کاسۆلیک بە تامەزرۆییەوە چاوەڕی هاتنی پاپان بۆ یاریگەی فرانس و هەریری دواتریش ئەنجامدانی نوێژی قودەس. چاوەڕوانی کۆتایی هات. پاپای ڤاتیکان لە جەرگەی بڕوادارانی کاسۆلیکدا هەر کامە و بە زمانی خۆیان هەستی خۆیان دەردەبڕی. بەڕاستی بەختەوەریە بۆ ئێمە. ئەم ڕۆژە هەرگیز دووبارە نابێتەوە. ڕۆژێکی مێژوویە، ڕۆژێکی بەڕاستی خۆشە، ڕۆژێکە کە هەڵگری ئاشتی و خۆشەویستیە بۆ هەموو نەتەوەکان. هەستێکی زۆر خۆشم هەیە کە لێرەم و لێرەوە پاپا دەبینم. هیوادارم بۆ ئێمە و هەمووان پڕ بێت لە خۆشەویستی و هیوا و ئاشتی. هەمومان زۆر دڵخۆشین کە لەم شوێنین بۆ ئەوەی کە بە دیداری پاپای پیرۆز شاد ببین کە ئەو هەموو ڕێگەی بڕیوە و سەردانی عێراق و کوردستان بکات کە نیشتیمانی ئارامیە. گەورەترین نوێژی قودەس لەسەر ئاستی عێراق لە ئارامی هەولێردا ئەنجامدرا. لێرەوە پاپا و شوێن کەوتوانی نزایان کرد. جارێکی دیکە هەولێر و کوردستان نیشانیاندا کە نەک هیچ ئاین و بڕوایەک بریندار ناکەن، بەڵکو لە ئارامیدا پاڵ پشت و پارێزەرین بۆ پێکەوە ژیان و سەقامگیری. پاپا بە دروشمی ئێوەش هەموو بران هاتە عێراق و هەرێمی کوردستان. بەڵام لە هەولێر ئەو دروشمە پڕڕەنگتر لە هەموو شارەکان و لە هەموو شوێنانەی کە پاپا سەردانی کردبوو خۆی نواند. ئەویش بەوەی کە پاپا بەنێو کریستیانە کاسۆلیکەکاندا لە ناو یاریگەی فرانس و هەریری گەڕا و زیاتر لە 10,000 کریستیانی کاسۆلیک لەسەر ئاستی عێراق و هەرێمی کوردستان لێرە هەم نزاکانی خۆیان بەرەو ئاسمان بردوو، هەمیش لە کەشێکی سەقامگیر و لە کۆمەڵگەیەکی زۆرینە مسڵماندا نزای خۆیان کرد و پاپا نوێژی خۆداسەی ئەنجامدا. هادی سەلیمی ڕووداوە، هەولێر.